گەنجانی ئێستا کە هەن تا درنگانێکی شەو ناخەون. پێمان بڵێ ئێمە چ زیانێکی ئەبێت بۆ ئەم کەسانە کە درنگانێکی شەو خوێن جاری وهەیە زۆر بەش لانە بێ ئیش بن ئیشیان نەبێت تاوەکو دوی نیوەڕۆ لە خەو هەڵنەستن. بەگشتی و بەپێی عیلم و قانون و هەموو شتێکەوە ئەمە زەرەرێکی زۆر زۆری هەیە بۆ مرۆڤ. یەکەم زەرەر ئەوەیە خۆت مەحروم مەکەی لەو هورمۆنەی کە باسم کرد، ئەوە لە هەمووی گرنگترە. ئەوە دووهەمینیشی یعنی وەکو شتێک ئەو مێشکە ئەو ئیسراحەتە وەرناگرێت، ئەو ڕفرەشە دروست نابێتەوە لە ناو مرۆڤەکە. شتێک هەیە ئەمە پێڵێن بایۆلۆجیکەڵ کلۆک، یعنی کاژمێری بایۆلۆجی هینی مرۆڤ، کاتژمێری نازم بایۆلۆجی و بزم زیندەیی پێڵن شتێکی وای پێڵن. ئەلمهم وشتە کوردەکەی نازانم. بەپێی ئەو بایۆلۆجیکەڵ کلۆکە هەر سەعاتێکی تایبەت جەستەی ئێمە هەنێ ئیشی تایبەتی هەیە. بەعزێ هورمۆن هەیە جگە لە هورمۆنی میلاتۆنین، هورمۆنی کۆرتیزۆن و ناشتانە کاتی تایبەتی خۆی هەیە. بەعزێ ئیش هەیە مەسەرن مێشک ئەیکە کاتی تایبەتی خۆی هەیە، جەستە فێری کاتی تایبەتی خۆی هەیە بەعزشتی. ئەمانە هەمووی تێکەچێ تۆ بەم جۆرە خەوتنە هینەکەت لە خۆت تێکداوە. بڵێن کاژێرە بایۆلۆجیەکەی خۆت لە خۆت تێکداوە، لەبەرەوە شتێکی خراپە، شتێکی باش نییە. هەرچەنە هەنێ بۆچوون هەیە، ئەڵێ بەعزێ کەس هەیە بە تەبیعەت وایە کاژێرە بایۆلۆجیەکەی والێ کردووە کە مەسەلەن سەعات یانزەی من هیشەو سەعات سێی شەو لای ئەو دەست پێیەکە تێگەشتن چۆنە؟ ئەنجاهی من ئەو یانزەی شەوە بڵێن سەعات شەش یا حوتی بەیانی تەواو بێ لای ئەو سەعات یانزە و دوانزەی نیوەڕۆکە یا پێش نیوەڕۆکە تەواوە بێ. ئەوە هەتا حەدێک بۆچوونێکە، بەڵام بەخوا بۆچوونێکی زۆر باش نییە. اینجا ئێمەی کە بڵێن لە تەمەنی ئێمان بە تایبەتی دکتۆرەکان خەمێکی زۆر گەورەمان هەیە، خۆتان هەستی پێ ناکەن گەنجی ئێستا، خەمێکی زۆر گەورەمان هەیە. ئەڵێن ئەم گەنجەی ئەم زەمانە ڕاستە ئێمە جیلێکی کۆنین، ڕاستە بیر و بڕوامان کۆنە، ڕاستە ڕەنگە لەگەڵ جیلی پێڵەن مەلینیەڵز، لەگەڵ ئەوانەی لە هەشتاکانە لەدایک بوون ناگونجێ، جیلێکی تر هەیە هی دوهەزارەکان لەدایک بوون ناگونجێ، بە کوردی پێڵێن ئەلەندەکان، لەگەڵ ئەلەندەکانە ناگونجێ. بەڵام ئێمە خەمی ئەوە خۆین ئەم خەڵکە ناخەوێ ئەبێ لە ئەنجامە دوای دە دوانزە ساڵ، دوای بیست ساڵ چیان لێبێ؟ لەوە پیستر و خراپتر کێشەتر ئەم نێرگەلەیەیە. یعنی خەڵکیە بۆ لای ئێمە ئەڵێ کاکە تۆ جگەرە کێشی، ئەڵێ نەخێر، ئەڵێم باشە ئەی نێرگەلە کێشی احتەبا ئەرێوەڵا نێرگەلەکە لە جگەرەکە زۆر زۆر خراپترە. ئەم جیلە دوای بیست ساڵ و بیست و پێنج ساڵ چی لێت؟ ئەم جەستەیە چی لێت؟ ئەم مێشکە چی لێت؟ دوای ئەم نەخەوتن و ئەم نێرگەلەیە خوای گەورە ڕەحمیان پێ بکات.